گۆڕانکاری لە سەرەتاوە تا ئێستا گۆڕانکارییەکی زۆر لە ڕەوشی تەندروستی مندا بەدی ئەکرێ. ئەما مۆراڵی من بەرزە، ئیرادەی من بەرزە، بەردەوام بم لەو خەباتە. هەڵبەتە مانگرتنی من مانگرتنی بێسنوورە. چەند هەڤاڵێکی تریش پێشتر دەستیان پێکردبوو بە شێوەی کاتی، بەڵام ئێستا ئەو مانگرتنە پێی نایە قۆناغێکی تر کە زۆر زۆر جیاوازە، وەکو زەرورەتێکی مێژووییشە بۆ ئەو تێپەڕاندنی ئەو قۆناغە و سەرکەوتن لە قۆناغی داهاتووە، ئەوەش مانگرتنی تا مردنە کە جیاوازە لە بێسنوور. ئەو مانگرتنە هەڤاڵێک لە سلێمانی ڕایگەیاندووە، بە ئومێدی ئەوەی نەگاتە ئەوەی کە ئازادی نەبینێ. ئێمە پشتیوانی لە هەموو ئەو هەڤاڵانە دەکەین، هەموو ئەو وڵاتپارێزانە دەکەین کە بڕیار دەگرن بەو شێوەیە. هەڵبەتە زەرورەتێکە بۆ ئێستا، بە ئومێدی ئەوەی نەگاتە ئەوەی کە ئازادی نەبینێ، ئەو قۆناغە کۆتایی بێ و بە سەرکەوتنی گەلی ئێمە. لە ڕاستیا لە سەرەتاوە تا ئێستا گەلێک گۆڕانکاری هەبووە لە هەڵوێستی وڵاتپارێزان و ئەوانەی کە هەمیشە لە خەمی وڵاتا بوون. زۆر زۆر ئێستا ئەو قۆناغە جیاوازترە لە سەرەتای دەستپێکردنی مانگرتن. هەندێک دەستکەوت بەدی هاتووە، ئەما مرۆڤ دەتوانێ هەوڵی زیاتر بە بەردەوام بێ لەو خەباتە بۆ بەدەستهێنانی دەستکەوتی تر و سەرکەوتنی مەزنتر. لێرەوە پشتیوانی خۆم بۆ هەڤاڵی مانگرتووەکەم کە مانگرتنی تا مردنی ڕاگەیاندووە لە سلێمانی. هیوادارم بە لەشساغییەوە بەبێ گەیشتن بە شەهادەت ئەو قۆناغە پێکەوە تێپەڕین و پێکەوە شایی و ئاهەنگی سەرکەوتن بگێڕین. هەڵبەتە هەرە گرنگترین و پیرۆزترین خەبات، خەباتی ئەو هەڤاڵانەیە کە لە زیندانەوە بە چالاکی و مانگرتنی تا مردن ڕایانگەیاندووە و خەباتی ئەم هەڤاڵەیش کە لە باشوورە وەکوو شکاندنی ڕێچکەیەکی تر دژی ئەو زوڵم و ستەمە کە هەیە زۆر زۆر پیرۆزترە، بە پیرۆزی دەزانم، بە پێشەنگی خۆمانی خۆمی دەزانم، هەمیشە ئەو هەڵوێستانە لەبیر ناکرێن لە دیرۆکە لە مێژووی ئێمەدا بە باشی دەنووسرێنەوە.